ومن يرد الله أن يهديه يشرح صدره للإسلام. هەر کەسێ خوای پەروەردگار بیەوێ هیدایەتی بە سنگی فراوانەکە بەچی؟ بە ئیسلام. سنگی فراوانەکە بە ئیسلام. ئیسلامیش چییە؟ هو توحيد الله، بریتیە لە الاستسلام لله بالتوحيد والانقياد له بالطاعة والبراءة من الشرك وأهله، کاوەش تەواوی تەوحیدە. بریتیە لەوەی کە بەس ئەڵڵا پەرستی، تەسلیمی ئەڵڵا بی بە تەنها. جا بۆیە وەکو ئیمامی ئیبن تەیمیە فەرمی کەسێ تەسلیمی ئەڵڵا بێ و تەسلیمی غەیری ئەڵڵاش بێ، ئەمە پێوترێ مشریک. ئەگەر کەسێک تەسلیمی ئەڵڵا نەبێ، ئەمە پێوترێ کافر. ئەگەر کەسێکیش تەسلیمی ئەڵڵا بێ بە تەنها، ئەو پێوترێ مسلمان. والانقياد له بالطاعة. فەرمی ئەو کەسێک کە وابەستەی فەرمانەکانی خوای پەروەردگار بێ جێبەجێی کە، ئەمە پێوترێ موحد. ئەگەر کەسێک فەرمان لە خوا و لە غەیری خوا وەرگرێ، ئەو پێوترێ مشریک. ئەگەر کەسێ فەرمانەکانی خوای پەروەردگار ڕەت بکاتەوە، پێوترێ کافر. پاشانە فەرمێ والبراءة من الشرك وأهله، و بریتیە لەوەی کە بەریبی لە شیرک و لە ئەهلی شیرکیش، کە ئەمەش هەمووی لە یەک ئاەت خوای پەروەردگار کۆی کردوتەوە. قل يا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا ألا نعبد إلا الله ولا نشرك به شيئا ولا يتخذ بعضنا بعضا أربابا. دوا ئەو فإن تولوا فقولوا اشهدوا بأننا مسلمون. ئەی ئەهلی کتاب، وەرن با بەس خوا پەرستین. ئەمە استسلام لله بالتوحید، شەریکی بۆ بڕیار نەدەین و هەندێکمان نەکەینە ڕب. ئەرباب جەمعی ڕبە. لا يتخذ بعضنا بعضا أربابا من دون الله. هەندێکمان نەکەینە ڕب، پەروەردگار. بەچی ئەیکەنە ڕب؟ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بە عەدی کوڕی حاتمی وت بەچی ئێوە ئەوانتان کردبووە ڕەب ئەتان پەرست؟ حرامی خۆیان بۆ حەڵاڵەکردن، حەڵاڵی خۆیان بۆ حرامەکردنیەوە لێتان وەرەگرتن. کەواتە طاعەتی تۆ بەس بۆ خوا بێ، حرام و حەڵاڵ بەس لە خوا وەرگری، لە غەیری خوای پەروەردگاری وەرنەگری. بۆیە فەرمی لا يتخذ بعضنا بعضا اربابا من دون الله فإن تولوا، گەرەوان پشتیان کردە ئیسلامە، ئێوە بێ حاڵتان چۆن بێ؟ فقولوا اشهدوا بأننا مسلمون، بڵێن ئێوە خۆتان شاهید بن ئێمە بەرین لە ئێوە، ئێمە مسلمانین. ئەوە تعریفی ئیسلام لەو ئاەتە پیرۆزەیە، وەکو ئیمامی ئیبن تەیمیە نایەتی ڕەحمەتی خوای پەروەردگاری لێبێ. جا بۆیە لێرەش ئەمە فەرمێ گەورەترین هۆکارە بۆ فراوانبوونی سنگ ئەو ئیسلامە. بەو شێوە تەطبیقیکەی گەورەترین هۆکارە بۆ فراوانبوونی سنگ. هەر کەسێ علم و زانست و زانیاری و ئاسوودەیی ئەوێ، با دەست بگرێ بە تەوحید، وەکو ئیمامی ابن قەیمی جەوزیە فەرمێ وا فەرمێ خوای پەروەردگارە فەرمێ ئەمە أفمن شرح الله صدره للإسلام وهو على نور من ربه. فەرمێ ئایا ئەو کەسەی کە خوای پەروەردگار سنگی فراوان کردووە و جێی تەوحید و ئیسلامەتی تیا کردووەتەوە، لەسەر نورێک نییە لەلایەن خوای پەروەردگارەوە؟ بێگومان بەڵێ.